کۆمەڵی ئیسلامی کوردستان لەم هەڵبژاردنا شەڕ بۆوا کات ببێتە هێزی یەکەمی ئیسلامیەکان و یەکگرتووی ئیسلامی کوردستان تێپەڕێنێت. کۆمەڵ دەڵێن لە 4 ساڵی ڕابردوو دەنگێکی ناڕازی بووین، بۆیە حەقە خەڵک متمانە بە بەربژێرەکانمان بکات. سۆران عومەر، بەربژێری ژمارە یەکی کۆمەڵی ئیسلامی میوانە لە بەرنامەی چی دەکەن؟ کاک سۆران بەخێر بی بۆ بەرنامەی چی دەکەن؟ پلانێکی بەهێستان هەیە بۆ ئەوەی وا لە خەڵک کەندەنگتان پێ بدا، پلانتان هەیە بۆ 4 ساڵی داهاتوو بۆ باشترکردنی حوکمڕانی لە هەرێمی کوردستان؟ بە دڵنیاییەوە هەم پلانمان هەیە هەم بەرنامەشمان هەیە. ئێمە دژی بێهیواکردنی خەڵکین و لەگەڵ بیناکردنی حوکمڕانیەکی تەندروستین و دەمانەوێت هەرێمی کوردستان دوای 27 ساڵ ڕوو لە دۆخێک بکا کە گوزەرانی خەڵک تیایە باشتر ببێ. جا مادەم وایە ئێمە ئەچینە ناو خەڵک و قسەکان بۆ خەڵک بکە کە ئەتانەوێت لە 4 ساڵە چی بکەن؟ سۆران چۆن بوو تۆکرایتەوە بە سەرۆکی لیستی کۆمەڵی ئیسلامی؟ من لە هەڵبژاردنی 2013 ژمارە 50 بووم لە ناو سەد کاندیدا. خۆشبەختانە ئەمجارە داوایەکی تەواوی ئەندامانی ئەنجومەنی سیاسی و سەرکردایەتی لەسەر بوو کە بەندە بەربژێری ژمارە 1 و سەرۆکی لیست بێ. بۆچی؟ دیارە کۆمەڵی ئیسلامی قەناعەتی وایە لە کاری پەرلەمانیا کاریگەریمان هەبوو، لە ڕووی جەماوەریەوە ڕەنگە کۆمەڵی ئیسلامی پێیوابێ کە توانین دەنگی باش کۆبکەینەوە بۆ لیستەکە. ئەمجارە ئەتانەوێت یەکگرتوو تێپەڕێنن؟ ڕاستی ئامانجی ئێمە یەکگرتوو ئیسلامی نییە و هیچ لایەنێکی نێریکراو نییە کاک سەنگەر. ئامانجی ئێمە گەیاندنی بەرنامەی خۆمان و جێبەجێکردنی ئەجێندای لیستی 194 کۆمەڵی ئیسلامیە. بەشدارە بن لە حکومەتی داهاتووە؟ ئێمە پێمان وایە لە هەر جێیەک بتوانین خزمەتی خەڵکی کوردستان بکەین لەوێ دەبین. چیت بۆ میلەت کرد کۆڕە؟ وەڵڵا هیچ شتێکی بۆ میلەت دەکرد خەری ماڵ وێرانی نەبێت. ئەی قرتێن دەنگ بە کوردە. کاک سۆران هیچی نەکردەوە بۆ خەڵک، پێسیشمان بە هیچی ئەو نییە بیکات. بەس قسەی زلاکەوەڵا ئێوە شەریکن لەگەڵ ئەوانە. ئەمدا پەرلەمانێکی پارتی و ئەکێدی سفەرەکانی ئەرۆڵا بەس ماڵ وێرانیێرە. بۆچی؟ ئەی گۆڕان دروست بوو چی بوو بۆ میلەت کرد؟ چیت بۆ میلەت کرد گۆڕان؟ وەڵا هیچ شتێکی بۆ میلەت دەکرد خەری ماڵ وێرانی نەبێت. ئەو کۆمەڵە کۆمەڵی شەروە بوو هەروار بێتەوە هەرمیان خۆیان دەوڵەمەنەکە لەسەر گیرفانیرە فەقیر و فقرا. کاک سۆران چی بۆ میلەت کردووە؟ هیچی بۆ میلەت نەکردووە. بەس خۆی دەوڵەمە کردووە لەسەر ئەم میلەتە داماوە. ببرم بەردەم دوکانەکەمان بۆ گەمچە بڵێ بۆ چیشتان بۆ خەڵک نەکردووە تەنها ماڵوێرانیتان هێنا بۆ خەڵک؟ بەڵێ، ئێمە ماڵوێرانیمان بۆ خەڵک نەهێناوە. ئێمە داوای خۆشگوزەرانیمان بۆ خەڵک کردووە. ئەوەی کە ویستوێتی خەڵکی کوردستان لە ماڵوێرانیە بمێنێتەوە قوتی بڕی برسی کرد بەوەی ئەم گەنجە ناچار بێ بە چەکدار هیچ ژیانی ڕێگایکردی ژیانی بۆ نەهێشتەوە. هەمووتان بایکۆتی پارتی یەکێتیتان بکرێ زۆر لەوە باشتر وەزیرمان داوە بە دادگا بەرهەمەکەی خۆی مەدادوەر نین حکومیشی بکەین.
پەرلەمانیشی چییە؟ تۆ تێوێ من تۆ تێوێ من وەزیر سەیرم کە لای بەرپرسێکی سەربازی مەلەفتانە جیانەکەم جوێ بگرە جوێ بگرە جیانەکەم جوێ بگرە نەخێر ئەوە خۆی بۆ خۆی بێ هیوایە و حزبی سیاسی من ئەو پەنچا چارێک ترە قرتێنم سەڵدەك ئەو پەنچا سەڵدەکیە؟ دەنگ بە کوردە ئەمەوێت بڵێم کە جوانترین حزبی سیاسی لە کوردستانە کۆمەڵ و گۆران و یەگرتوون داکۆکی کارێکی سەرسەختی ئام خەڵکەن چینی هەژا چینی سە ساوە زۆرشیان کردووە مەڵێ زۆرشیانێک کاک سۆران هیچی نەکردەوە بۆ خەڵک پێسیشمان بە هیچی ئەو نییە بیکات ئەو بەرژۆندیدان لە حکومەدا هەبووە و لەعنی لەو قاشە کێگەی حکومەت شکتان وەرگرتووە تر پاش سێ چوارمان پێش انتیخاباتی عێراق ویستان بۆ منە سیاسەتێک بکەن لە حکوومەتەکە کشانەوە بۆی خۆڵکەن بە چاوی خەڵکە ئەچی ناپشکتان وەرنەگەر لە حکوومەتێرم وەزیرتان نەبوو وە نەوشەتان وەرنەگەرت گوندین تاڵیتان وەرنەگەرت هەمووتا حیمایە هەموو شتێکدان وەرگرت ئەندا پەرلەمانێکی پارتی و یەکێتی هیچ فەرقتان نییە بەزەوێت توی دەسەر تەلەڤیزۆن ڕەخناگریت و ئەوەگەیی ناو ئەتۆش وەکو ئەوان ئەندە پارە وەرەگریت موچە وەرەگریت ئیمتیاز وەرەگریت و نەو شەد وەرگرتووە گوندی تاڵید وەرگرتووە هەمی لەبەر چی هەمی لەسەر چی بۆ خۆم وەرگرت ئەوە تا لە ژێر خۆت بۆ من پێم نییە کاک سۆران فەرقی تۆ ئەندامێکی پەرلەمانی پارتی چییە؟ فەرقی من و ئەندام پەرلەمانێکی یەکێتی و پارتی نییە؟ باشە پێمان بڵە فەرقەکە چییە؟ بەڵامەکە ئەوا نابێ ناباتێ بگەین لە یەکخوا ئەو چۆپڵە لێیان و هاتوواوارە کۆمەڵگەی کوردی دواخم ئیتر چۆپڵە لێیان و هاتوواوار بۆ ئۆپۆزیسیۆن بێ بۆ حکوومەت بێ بۆ یەکێتی بێ بۆ پارتی فەرقی تۆ ئەندامێکی پەرلەمانی پارتی هەیەوە نیە؟ وەکو کاکێ وتی ئەو مۆنیکای وەرگرت تۆ وەرت نەگرت ئەو خاندەقە ئەو خانووی تاالی وەرگرتۆ وەرت نەگرت ئەو حیمایی وەرگرت تۆ وەرت نەگرت ئەو ئیمتیازی پەرلەمانی وەرگرت سەفەری کردۆ نەتکرد بەڵێ من دەپێمان بڵێ من خانووی ئیتاالی خانووی پەرلەمانە پەرلەمان شتێکتەوەری بگریت بەڵام ئەڵێم هیچ فەرقێکتان نییە لەگەڵ ئەندا پەرلەمانی یەکێتی و پارتی باشە ئەمە جیاوازیەکانە ئێمە دژی دزینی بودجەی هەرێمی کوردستان بووین دژی برینی بووین بەشێک لەوان هەموویان نا دژی نەبوون ئێمە لەگەڵ خەڵکی هەژارە بووین لەسەر جادە بووین بەشی زۆری ئەوانە هەر نەیان بیستووە بەشیستان ناوی ئەندام پەرلەمانەکانی دەسەڵات بەشی زۆریان هەر ناناسن و نازانن چی بۆ خەڵکەکەی کاکسۆرا؟ ڕازگۆ بین لەگەڵیانە بیوەری ئاانە ئەسب ئۆساسی نییە لەم حیزبانی ئەمانە هەموو درۆ دەلەسێت بۆچگە ڕێز بۆ پێوە کاڵێ ڕازگۆ بەس ڕازگۆ هیچ شتێکمەوجود نیە بەس قسەی زلاکەین بۆڵە ئێوە شەریکن لەگەڵ ئەوانە تۆ بە نەودزیێکی ڕۆژنامە نووسکوژەیەکی خاوەن هێزی چەکدار کە تۆ قسە بکەی ونتەکە لەگەڵ ئەوە ئێمە وکرێتین بۆ ناوەری بەرابەرێکێتی و پارتی بڵی ڕازگۆنی بەڵام بە ئێمەش مەڵە شەریکی پارتی وڵای خۆی کێشەکان دیارە خەڵک تۆ چاکە ناسێ وڵای ئەو بەڕی چاکی دێ لە ناوپەڕمەکە دیارە ئەم پیاوە من نایناسم بەڵام پیاوێکی ئازایە چاو نەترسە بوێرە شایەتی ئەم دنیا ئەو دنیاشی بۆیم دەنگیشێتێ ئەرە وڵا دەنگی ئەم خۆم لە حیزبەکەشین کاک سۆرانەڵێ دەنگمان بنێ بۆی ژیانتان خۆشکین دەنگمان بنێ ئۆپۆزیسیۆن وامان بۆ کردوون
چی بو؟ بوچی جیان خوش نبی. بوچی جیان. بوچی جیان خوش نبی. جیان خوش نبی. بوچی. کامر چی پشیری کردگان. ایا لطفا جیان خوشی. چی خوش؟ دنگ با چه بین؟ با کاملا استان. دنگ با کس نه نو باج یعنی ما هر و خوب میانه تو باشتر روی خرابتر نه. ایبینیا. آه زور باش. آدا. بی ساله چی؟ هر تگ اینو هر و خوب میل. عاسی خوب میز نگور راین. بس آمان استفاده کن. چی استفاده کن؟ اندام پارلمانه. موس آگور ره با خلکیتر. آبیا یک زور بریزه. چیکی؟ من الان بس یک دو پاری من بس یک جان انسانگان همی خوش بیه. چیکی؟ من فر حزبیه و 20 ساله من جان انسانگان وای. که و چهار حزب من پنج حزب اپوزیسیونن رگ نکون. لسریش تیک رگ نکون. نه تو اند برای کی بیز دروس کن بوی فشار دروس کن. اس با خلق کلان دنگ من برای بوی فشار دروس کن. من بس بر پرسیاریتیم لکامال اسلامیه. باشه. لهیج برو. اوی که اوی هزانه نه تو اند برای یک دروس کن خطر چیه؟ یه میکی اگه لوانی که لگل او برای آن بوین بینی مانی که لگل برکانه و تا چی لهات؟ هیچ چیز یکی لنیوی رگای و جیشت بی؟ بله. ایمال اخیره تنیا ماینوا لیاسای تیرور لیاسای سرکایتی هریم بس کامل مایه و بوی فشار کن زورتینی که یعنی گران چی یشتن؟ لیاسای تیرور و لیاسای سرکایتی هریم بله. یکی تو لچی چی یشتن؟ لازور قناغی تر یکی تو پیشتر جی یشتی. حالا نیوی رگا و بر جوندی یک جیالن چون داره ولی خلق کردن دنگ تام با ایم خلق مانده نیست و بوی آماده خلق نه خود الان او یک ایک نیم یک جه هیلم بود ایم لسر بر جوانی خلق بر دوام بودی باشه خلق مانده نیست و بویم بتنیا معینه تو هر واسه می نیم که آوا پرت و از زبان حزب کان هیچ آن پیکری نه هیچ آن فوایا هیچ آن پیکری کامل اسلامی بن اسلامی یعنی حزب نیه اسلامی یعنی قرآن و رازگویی کام رازگویی هم بوی ملت کردو نگمانم چهار حزب در کل دوای نویا. وقت نویا میاد. تو جام گر. نخیر نچک دارم. تعداد بر واحد کم برای شهیدم. برای شهید ولی نچک داری که لو حزبی برو دعای خونی برکت که کی است؟ خونی برکم لطفا تو آخرین ما برای خون با تو شهید دعوا. نخیر با حزب دعوا. هر حزبی که شانزی پیا کم وقت یه چندی نیست مانی کم شانزی با کم. دان کرد و آخرش کرد. اما نکه بیت سر حادی حالیان ویان گرم بین حالا باز نوا. چی کرد و دست گذاشت چاو میلیش چگلو کسانی که اوله رازنگا اندام پارلمانی با کسی که اولاتی بله رازنگا شون پیو تیره تو رازنگا بوی اش دکتر راوس تکه دکتر راوس عزیزم یک دقم راوس باید بسیار بوی اش که لبرجوندی تو خسا که راست که بالامیه که دیجی تو خسا که راست که ولی جاهل کی نه یکی تو پارتی راست کن که امیان بد وقت کرد و برای که من بر وقت نیم نخواهم از بکه مواقعم یکی تو نه بیکز اصلا من هر نخواهم تو دولت بیت دموکرات هفته پیش از چون قفل عام کرد. تو جاتی ایران بیدو از بگانگی توی که هر توی اوی که بسر دیموکرات هات خطایی چه بو؟ خطایی یکیتی و پارتی ها بدرجه یکیتی نشتیمانی با چی خطایی یکیتی؟ بچاو ساغی یکیتی و پارتی قصفی پککو دیموکرات اکری تیرور اکری نواج ملفکان هموی هیا بی خر رو بلا خستو معنا تر رو اگر سوران تو اگر سروچ حکومت بوتا ها یعن برپسی چی یکیتی بوتا ها بو نمونه اوی دیموکرات ناوانا چی؟ او قتل عام جینوساید خیانت لکردان کدال دراون لکویا و صاروخیان پیوانن چه شوینی کوبونه و صاروخه کانی دیاری کرد چه دیاری کرد چه دیاری کرد بون دیاری کرد چه دیاری کرد من برادر یکتی جاری دیاری کرد من یکتی دیشمانی کرسان جواب دادوا کی گه جناب دزانی وای بونای دسر جاده دسا خوش به ما کوتای برنامه کما نه نقل کاک سوران عمر کاندید شما بربشیر شماره 1 لکمل اسلامی بجی کاکسورانگی تی اکینو دستان خوش بخواتان لگل